یەکێتی نیشتیمانی کوردستان یەکەم لایەن بوو هەستی بە مەترسیەکانی گروپی تیرۆریستی داعش کرد. لە سەرەتادا زۆربەی لایەنەکانی لەو مەترسیە ئاگادار کردەوە. هیچ لایەنێک گرنگی بەو دەرکردنەی یەکێتی نەدا. بەڵام لە ئێستادا ئەو گروپە بچووکە کە بەم شێوەی ئێستای فراوان بوو سەرجەم لایەنەکان هاتنە سەرهێڵ و پشتگیری کوردیان دەکرد. ئەمەش ئەو پەیامە دەگەیەنێت کە یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە خاوەن سیاسەتێکی دووربین بووە. داعش ئەو گروپە تیرۆریستی لەگەڵ دروستبوونیدا شەڕ و کوشتن و بڕین دەستی پێکرد. ئەگەرچی لە سەرەتاوە ناوی بچووک بوو، بەڵام هەرزوو یەکێتی نیشتیمانی کوردستان درکی بە مەترسیەکانی ئەو گروپە تونڕەوە کرد لە سەر عێراق و کوردستان و ناوچەکە و جیهان. بەڵام ئەو کات گوێ بەو درکردنەی یەکێتی نەدرا. هەتا ئەو کاتەی بۆ هەموو لایەک ڕوون بووە داعش تەڕ و وشک پێکەوە دەسوتێنێت. هەرەمە جوای کرد جیهان بێنە سەر خەت و پشتگیری کورد بکەن بۆ لە ناوبردنیان. یەکێتی نیشتیمانی کوردستان لەناو ئەو حزبە سیاسییانەی کوردستانە کاملا هەستی بەم خەتەرە کرد کە هەستی بەم خەتەرە کرد بەیاننامەیەکی مەکتەبی سیاسی لەو سەردەمەیا دەرکرا. یەکێتی بۆ نەوەستا لە دوای دەی شەش کە پەلەمارەکان مووسڵیان کۆنترۆڵ کرد ئەوانە لە پەلەماردانە وردە وردە پەلەماردانەکانیان بەرەو منطقەی هاویجە و لە کەرکووک نزیک بوونەوە بۆیە هەر زوو بۆ ئەگەری ڕووبەڕووبوونەوە خۆمان حازر کرد. ڕووبەڕووبوونەوەکان وردە وردە نزیک دەبوونەوە چونکە منطقەی هاویجە بە تەواوەتی کەوتە دەستی ئەوان. بیرم دێشێک لە هەڤاڵانی مەکتەبی سیاسی پێم وایە کاک ملا بەختیار بوو بۆی باس کردم وتی ئێمە فرسەتە شتێک بکەین کە ئەو ناوچە دابڕێنراوانی تا ئێستا لە دەستی عێراقدا بووە بە زووترین کات کۆنترۆڵی بکەینەوە. یەکێتی نیشتیمانی کوردستان بە شەش مانگ پێش ئەوە خوێندنەوەمان هەبوو بۆ ئەم واقعەوە ئێمە خۆمان ئامادە کرد بوو وەرحاڵەتێکە دێتە پێشەوە، چونکە ئێمە ڕۆژانە لە شاری کەرکووک ڕووبەڕووی ئیرهاب بووینەوە و تێگەیشتین لەوەی ئیرهاب چییە. کۆنتاکمان هەبووە لەگەڵ بەشەکانی کەی کوردستانە. ئەمان زانی کە هێزەکانی داعش هێزێکە، هێزێکی تیرۆریستی ئیرهابیە و خۆشبەختانە ئەم خوێندنەوەی ئێمە بە هەم واقیعی عێراق هەم بە واقیعی کوردستان لە جێی خۆیان دەرچوو و ئێستا پشتیوانی هەماهەنگی هێزە نێودەوڵەتیەکانیش بۆ ناوچەکە بۆ کورد ئەمە حاڵەتێکی باشە و من بە ئومێدم کورد لەمەیانە موافق بێ، یەکدەست بێ، بتوانێ بە سەرکەوتنێکی باشەوە لەمە دەربچێ. لە دوای داگیرکردنی مووسڵ و تێکچوونی بارودۆخی ئەمنی چەند پارێزگایەکی عێراق، هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنوورەکانی کوردستاندا جێگیر کران و ئێستاش بە نوێنەرایەتی تەواوی جیهان شەڕی دژبە تیرۆر و پاراستنی نەتەوە و کەمینەکان و ئەو دیموکراسیەتە دەکات کە بەدەست هاتووە. هێزی پێشمەرگەی کوردستان ئێستا پارێزەری نیشتیمانێک کە ئەم نیشتیمانە چی تیا ئەژێ، ئەفکارەکان چۆن تیا ئیشەکەن، پێشمەرگای پارێزێ. مادام پارێزەری ئەم نیشتیمانەیە ئێستا ئەگەر وڵات پارێز پێشتر بەسەر گروپێک و دوانە دابڕابێ، ئێستا بەسەر کۆی هێزی پێشمەرگەی کوردستانە ئەم ناوە دابڕێ بۆ باڵای ئەکرێ، چونکە تۆ کە نیشتیمانەکەت لە خەتەری پاراست بێگومان ئەو مجموعە شتەی تۆ باست کرد لە ناوە بۆ خۆی ئازادی سەرەکە ئەکا، ژیان سەرەکە ئەکا، قەومەکان بێکەوە ئەژێن، نەتەوەکان لەگەر یەکترا هەڵ ئەکەن. هەرچەندە لە سەرەتای دروستبوونی داعش کەم بوون ئەو لایەن و کەسانەی هەست بە مەترسیەکانی ئەو گروپە تیرۆریستیە بکەن، بەڵام دوای ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستان بە هەموو لایەکی ڕاگەیاند داعش مەترسیە بۆ هەموو مرۆڤایەتی و دەبێت ڕووبەڕووی ببنەوە. ئەو کات هەوڵە نێوخۆی و نێودەوڵەتیەکان دەستیان پێکرد بۆ لەناوبردنیان. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.